یانی تو دەرگایەک و بۆنی تێگە کڕی بە 600 هەزار ئەو پیاوە قەرەبوەکەیان کردەتەوە بە 600 هەزار من سەیارەکەم 20 وەرەقە دائەبەزێ بە 500 هەزار قەرەبووم ئەکاتەوە من چی لە 500 هەزار بکەم سزایان چی بوو قسەت لەگەڵ یا کرد و جوێنت پێدا. دەستخۆشی لە کەناڵی پایتەخت میدیاکەین کە هەمیشە پێشمەرگە ئاسا بووە لە سەرەتای دروستبوونی لافاوەکە و تاوەکو ئێستاش ئەوە نزیکی مانگێکە بەخێر بێن سەر چاوم وەڵاهی ئێمە چوار سەیارەمان تیاچوو زەرەرمەند بووین لە چوار سەیارەکە دوو سەیارەی نووسرا ئەویش بە هەزار حاڵ بە کرێن تا گەیانمانە ئەوێ لیژنەکە بۆمانی نووسی لە دوای نووسینەکە دوێنێ بوو چون قەرەبووەکەمان وەرگرت هەر سەیارەی 500 هەزارمان بۆ نووسراوە. چوار ئۆتۆمبێل دوو ئۆتۆمبێلتان نەنووسراوە؟ نەنووسراوە لە دوو ئۆتۆمبێلەکەش دانەی 500 500 تێگەی یانی بە هەردوو سەیارەکە. خۆشتان بە کرێن بردووتانە؟ بەڵێ بەڵێ بە کرێن. بۆ خۆیان نەهاتن لێرە سەیری بکەن؟ نەهاتن وتیان دێن نەمان بردایەتە ئەوێ ئەوەمان هەر وەرناگرت تێگەی لە برات یەک ڕۆژێکیش دانیشتن پێیان وتمان وەرنە ناو کۆڵانەکان و وتیان دین نەهاتن هەر ئەوە بوو ئەو سیارانەشی کە نەنووسراوە هۆکارەکەی ئەوە بوو وەعدیان بە ئێمە دا وتیان دینە ناو کۆڵانەکانەوە نەهاتن تێگەی بۆیە نەمان برد تا ئێستا نەهاتوون. پێم بڵێ ئەو 500 هەزارە لەسەر چ بنەمایەک بۆیان دیاری کردی؟ وەڵاهی سەیارەکەی منە چوار سەیارەیە با بڵین لە ماڵی ئێمەیە بووە گەراجمانەیە سەیارەی ئەو پیاوەیە کاکە هەر ئاو بردێتی ئەوە گشتی ئاو بردێتی یعنی تو دەرگایەک و بۆنی تێگە کڕی بە 600 هەزار ئەو پیاوە قەرەبوەکەیان کردەتەوە بە 600 هەزار من ناویم کامل دەرکردو هەرچی کوشنێک کڕیمە بەس کوشنەکانیم کڕی بە 500 هەزار زەرەر مەکینەم کی ئەیدا سەیارەکەم بەیانی لە بازاڕا ئەشکێ ناردیانە بۆ مرور حەتمەن بە لافاو حساب ئەکرێ من سەیارەکەم 20 وەرەقە دائەبەزێ بە 500 هەزار قەرەبووم ئەکاتەوە من چی لە 500 هەزار بکەم؟ پێت وایە کێ بەرپرس بووە لەمە؟ وەڵاهی کێ بەرپرس بووە لایەنی کەمتەرخەم ئەوەیە کە ناردویانە بۆ سەر سەیارەکان من سەیارەکەم ئەمنە قوڕی تیا بووە تەسویرم پێیە ڤیدۆم پێیە پێت پیشان ئەدەم کە سەیارەکەم ئەمنە قوڕی تیا بووە هاتە ڕەسمی گردە خۆی کابرای بەڕات کە هاتووە ڕەسمەکەی گرت وتی کاکەم سەیارە مستەحەقە کە مستەحەقم بۆ 500 هەزارم بۆ نووسی. هیچ کەسێکی میکانیک و فیتەریان لەگەڵا بوو بڵێ ئەم ئۆتۆمبێلە بە 500 هەزار چاک ئەبێتەوە؟ تەنها کەسی بەڕات بوو وتیان بەڕاتن نازانم. شارەزایان نەبووە. شارەزایان چی بوو قسەت لەگەڵیا کرد جوێنت پێدا. هەر نییە کابرای و دەیت من چام نەخواردە لە بەیانیەوە گەڕاوم کابرا کە کارمەندێکی حکومەتە فەرزە لەسەری بێ ئەمە بکە کابرای خێرخواز هاتووە لە بەیانەوە تا ئێوارە شەو خەوی لە خۆم لە خۆی حرام کردە یعنی چ پێویستەکە تو بڵێی وەڵای تو کارمەندێکی حکومەتیشی بڵێ وەڵای چام نەخواردووە لە تووڕەبوونەکەی خۆی بە سەیارەکەی منا دەرکا. پارەیەکی زۆر هاوکاری گەیشتە چەمچەماڵ بۆچی نەگەشتووە دەست ئێوە؟ پارەیەکی زۆر گەشتە هاوکاری بۆ چەمچەماڵ کابرا ئەڵێ من ئەیکەمە پرۆژە تو جارێ وەرە قەرەبوەکەی من بدەرەوە 500 هەزارت داوەتە من من پرۆژەم لێت ناوێ پرۆژەم بۆ چیە تو جارێ وەرە خەڵکە مستەحەقە بەسەر بکەرەوە 500 هەزار من چی لێ بکەم چی لە 500 هەزار بکەم یعنی من وەرە ئەتبەمە لای فیتەرەکە بەس هەق دەستی وەستاکە کە ئەکسلەکە و مەکینەکەم کردەتەوە کاسکێت و کامل هەر یاتاخی سوڕانە خۆ پرسیار بکەن خۆتان نەزان بەس هەق دەستی فیتەرەکە 500 هەزارم داوە بێجگە لە هیچ شتێکی تر تێگەی من لەوەیە دەرگایەک و بۆنی تێکڕم بە 600 هەزار ئەو 500 هەزار قەرەبووی بۆ من نووسیە. باش ئەی لە ناو ماڵدا کەلوپەلی ناو ماڵتان چەنە هاوکاری لە کران؟ ناو ماڵا من ئەو گەراجە سێ تەن گەنمی تیا بوو لە ناو ماڵا سەلاجە، مجەمیدە، غەسالە، فەرش، تاقمی قەنەفە ئەمانەم هەمووی ڕۆشتە ملیۆن و نیوێ ملیۆنێ قەرەبووی منی کردەتەوە. خۆی زیانەکە بە چەند مەزەندە دەکرێ؟ وەڵاهی ئەگەر زیانەکە مەزەندە بکرێ لەوەیە بەخوا هەر حەوت ملیۆن هەشت ملیۆن بی. تا لە حەو هەشت ملیۆن ملیۆنێک. ملیۆنێ قەرە ملیۆن و نیوێ قەرەبووی منی کردەتەوە. من چی لێوە بکەم من سەیارەکەی باوکم تەقریبەن تا ئێساکە دوو ملیۆن و نیوی لێداوە گێڕەکەی گۆڕیە عەینەن هەمان شت مەکینەی کردەتەوە و پێشی لە ژوورەوە سیارەکانی تەقان بوو یەکە عەتەرەکەی گۆڕیە لایتەکانی گۆڕیە بە هەمان شێوە بەس ئەوانم تقریبان بۆ نزیک دو ملیۆن کەوتە لەسەری کابرا 500 هەزاری داوەتەوە ئەی ئەبێ قەرەبووی ئەوەشی بکاتەوە کە ئەم سیارە بیانی لە بازاڕە ئەشکێ بۆ نمونە 20 وەرەقە 15 وەرەقە دابەزێ تو بە 500 هەزار من چی لە 500 هەزار بکەم تۆ لە کاتێکا ئاوا دڵت گەرمە کە ئەڵی پارەیەکی زۆر گەیشتوە ئەگەر نەگەیشتبێ قەینا من داوای هاوکاری ناکەم. پارەیەکی زۆر گەیشتووە خۆیان باسیان کرد بۆ ماڵەکان ملیارێک و 950 ملیۆنە شتێ وا تەرخان کراوە بۆ سەیارەکان یەک ملیارە ملیارێکیش نییە 950 ملیۆنە تێگەی کوا دوانزە کوا دە ملیارەکەی تری من پرۆژەم بۆ چییە؟ تو وەرە جارێ ئەمەی من ساف بکە دوایی حەزەکەی لە باتی مزگەوتێ دەم بۆ بکەرەوە لە باتی مەکتەبێ بیستم بۆ بکەرەوە. پێت نەوتن کە ئەم پارەیە کەمە بۆ ئێمە بۆمان زیاد بکەن چیان وت؟ پێیانمان وت لەوێ وتیان سکاڵا قەبوڵ ناکرێ. بۆچی قەبوڵ ناکرێ؟ خۆیان وایان وت ئەندامانی لیژنەکە وایان وت وتیان سکاڵا قەبوڵ ناکرێ. وتیان هەر ئەو پارەیە و سکاڵاش نییە. هەر ئەو پارەیە و سکاڵاش نییە. ئارم. کەس هەبوو لە ئێوە ئەو پارەیە ڕەت کاتەوە بڵێ وەشم ناوێت؟ خەڵکێ زۆر هەبوو بەس یانی ئەزانی چۆنە من بۆ نمونە 500 هەزارەکە ئەگەر وەریشی نەگرم وەک ئێستا وایە کەسی بە خەیاڵیان نایە من ئەم 500 هەزارە وەرگرم بیدەمە هەق برینێکە بیدەمە کابراوتەنی بیدەمە هەق دەردێک یا بۆ من باشترە لەم بێ معاشیە و لەم بێ پارەیە بۆ من لەوەیە لەوەیە کەلێنێکی بچووک لە سەتا یەکم بۆ پڕکاتەوە.